تۆ بڵێ کاک شاهۆ کە سەر کەوت هەر لەسەر بەڵێنەکانە خۆی بمێنێ؟ قەناعەتم وایە ئەگەر بە بابی خۆی بچی، ئەگەر بە بابی خۆی بچی، کوێخان نەزیم بچی، نەزیم بە ڕەش مەسئولە. من برادری خۆمە. کاک شاهۆ کاندیدێکی زۆر باشە، زۆر پیاوەکی باشە و دیاریە، بابیشی هەر دیاریە و کوڕی نەزیم کەرکووکیە. ئێمە هەمومان، من وەکو خۆم نا، بەڵام خێزانەکەمی کەرکووکە پێی دەرێم و بە ئەوانەی کە خزم و کەس و دۆستی منیش بن لە بە قسەی بە دووی قسەی مندا بێن، دەنگ بە کاک شاهۆ دەدەن. بۆچی دەنگ باخە؟ لەبەرەوەی پارتی چتۆخە، بابی 50 سالە پێشمەرگەی، لۆ خۆی هەر پێشمەرگەی، پیاوەکی بەڕێزە و پیاوەکی کورد، پارتێکی دڵسۆزە. قەناعەتم وایە ئەگەر بە بابی خۆی بچی، ئەگەر بە بابی خۆی بچی، کوێخان نەزیم بچی، نەزیم بە ڕەش مەسئولە. من برادری خۆمە. ئەر بەێ. دەنگی پێ دەدەن؟ دەنگی پێ من پێ دەرێم. ئەوەی لە دوی قسەی من بێ دەرێم دەنگی پێ بدەن، دەنگی کەرکک.